من عاشقی کچەکەی بارزانیم، من عاشقی کچەکەی مەسعود بارزانیم، ئەو پیاوەی کە جار جار دەردەکەوێت و دەڵێن من سەرۆکتم، بەڵام من حەز دەکەم خەزوورم بێت، واتە دەمەوێت ببم بە ئاوەڵزاوای نێچیرەفان. ئەگەر ببم بە زاوای بارزانی، ئەوە مانگی هەنگوینیمان لە پاریس بەسەر دەبەین و یەک دوو شەوێکیش بۆ سەردان دەڕۆین بۆ خۆشکەکەی مامان لە ئەمریکا. ماڵەکەم لە گەڕەکێکی هەژارنشینی هەولێرەوە دەگوازمەوە بۆ سەری ڕەش و شەوانە سەگی ئەمریکی و پاسەوانی ئیسرائیلی چاودێری ماڵەکەم دەکەن. باوکە بەدبەختەکەی پێشمەرگەی ئەیلولیشم کە تاکو ئێستا پارتی خزمەتی پێشمەرگایەتی بۆ قبوڵ ناکات بە بیانی ئەوەی کە ئێستا پارتی نییە، باوکم دەکەم بە وەزیری پێشمەرگە. برا بەدبەختەکەیشم کە زانکۆی تەواو کردووە و ئێستا بێ ئیشە و دەیەوێت بە قاچاق بڕواتە دەهەندەران، ئەویش دەکەم بە بەرپرسی پاسەوانەکانی تایبەتەکانم. خوشکەکەشم کە تاوەکو ئێستا شەرم دەکات بڕواتە بازار، دەبێت وەکو کچە بەرزانیەک فرادۆ و وەنەوشە لێ بخوڕێت. دایکیشم لەبەر ئەوە کە نەخۆشی شەکرە و دڵ و زەختی هەیە، پارەی نەشتەرگیری دەرەوەی وڵاتی نییە، دوو دکتۆری ئیتاری لە ماڵەکەی تاعین دەکەم. بۆ مامەکانشم چەند دیوەخانێک دەکەمەوە و ئامۆزا و خاڵۆزاکانم دەکەم بە نەقیب و عەمید و ئامرلیوا. بەڵام هاوڕێکانم دەڵێن واز بێنە سەرۆ، خۆت بە کوژ مەدە، ئەوە ماڵی مەلایە و هەر ئەوەندە گوتین هەڕا ئیدی ئیشی تەواوە. باشە خۆ کفر ناکەم سوێن بە دەسکی خەنجەرەکەی مەلا مستەفا و ئیدریس بەرزانی لەگەڵ باوکم سێ شەو لە ژێر یەک لە تەشاخدا ڕۆژیان کردوەتەوە و ئاخر چی تێدایە با مەسعود بەرزانی خۆی بە سەرۆک بزانێت؟ ئەی ئەگەر سەرۆکە با بڵێت لە ماوەی 18 ساڵی ڕابردوودا چەند جار سەری بە گەڕەکێکی هەولێر و سلێمانیدا کێشاوە. بەس کێشەکەم ئەوەیە ئەم پیاوە ئەوەندە عەشایەرە و لەو دیوی سەری ڕەشەوە کەس بە پیاو نازانێت. ژنی هەموو سەرۆکەکانی دنیا لە ڕێگەی یەکری لەوە دەدۆزمەوە کە چی هەتاوەکو ئێستا نازانم قەسوەکەم چۆنە. نازانم کێ بەدواخوازی لەگەڵ خۆم ببەم. لە سەرەتادا ویستم چەند مەلا و ڕیشسپی و پێشمەرگەیەکی کۆن کۆکەمەوە و ئێوارەیەک ناوی خوای لێ بینین. بەڵام هاوڕێیەکی ڕۆژنامە نووسم وتی کوڕی چاک هەندێ جاش و ئەنفالچی بدۆزەرەوە و مەسعود بەرزانی زۆر حەزی بەوانەیە. برادەرێکی دیکە وتی وەڵڵاهی ئەگەر بە قسەی من دەکەی لە کۆنگرەیەکی ڕۆژنامە نووسی نەچیرەفان بارزانیدا بڕۆ ژێر باڵی و بڵێ وەڵڵاه ئیشی خێرم هەیە، یان ئەگەر نەشکرا کورە بە دەشنێ بڵێ و ئەو زوو زوو دایان بینێت با بۆچی تەرتیب بکات.